هاوڵاتیان دوای بەڕێکردنی مانگی ڕەمەزانی پیرۆز خۆیان بۆ جەژنی ڕەمەزان ئامادە دەکەن و بازاڕەکان جمەیان دێت و خەڵکی پێداویستی جەژن دەکڕن. وەکو دروشمێکی دینی کە خوای گەورە ئینشاڵا چۆن ڕەمەزانەکەی واجب کردووە واجبیشە بەو جۆرە خۆشی دەربڕین بۆ جەژن ئینشاڵا بەو پەڕی توانەوە ئامادەکاری بکەین هەم لە ڕووی وەکۆڵێ خواردنەوە هەم لە ڕووی جلوبەرگەوە هەم لە ڕووی دەروونی و نەفسیەوە بۆ گەرد نازای لە خەڵک ئامادەبوون لە مزگەوتا بۆ اللە اکبر و بۆ نوێژەکە وەکۆڵێ ئینشاڵا لە هەموو ڕوویەک و هەتا توانات هەبێ ئەبێ لە خزمەتیا بی ئینشاڵا. ئەبێ خەڵک هەمووی وەکو یەک سوودمەند بێ و لەم خۆش و شادی کەوا هەیە و ئەم خۆش و شادی کەوا هەیە لە کۆتایی ڕەمەزانە بەرهەمی ئەو مانگەیە ئەم کەسانی کە بەشداری ئەم خولەیان کردووە بڕوانامە بەدەستێنن بڕوانامەکە بڕوانامەی دەرچوونە ئەبێ خۆشی بەدوا بێت شادی بەدوا بێت ئەم شادی و خۆشی تەنها لە دڵی ئەو کەسانایە کە مافی ئەم مانگەیان داوە کە خۆیان لە خۆ ڕازی کردووە و جەژنەکەش ئەبێ بڕۆن گەرمی خەڵک بە خۆیان ئازاد بکەن. دوای مانگێک پەرستش و عیبادەت و زیندووکردنەوەی شەوانی قەدر و ئاوەدانکردنەوەی مزگەوتەکان، هاوڵاتیان دەڵێن، جەژنیش یەکێکە لە شەعایرە پیرۆز و گەورەکانی ئیسلام و بە گەرموگوڕیەوە پێشوازی لێدەکەن و بەرز ڕایدەگرن. خوا بۆیە جەژنی داناوە دوای مانگی ڕەمەزان یا جەژنی قوربانی داناوە بۆی ئەگەر تۆ لەگەڵ کەسێکە عاجزێکت بوو بێ یا کەم تەرخەمیەکت بوو بێ بەرامبەر بە خزم و کەسوکار یا بەرامبەر بە خۆت بەرامبەر بە ماڵ و مناڵ بە خۆ تا بچیتەوە وەکو بڵێ تەسفی حسابی خۆت بکەیت لەگەڵ هەمویانە گردن ئازایی بکەیت لەگەڵ هەمویانە. لەخوا بەزیابێ کۆتایی ئەم ڕەمەزانە خەڵک باشە جموجوڵێک کەوتووەتە بازاڕ خەڵک ئامادەکاری ئەکات خەڵک ئەوەنەی توانا و ئیمکانیاتی هەبێ ئامادەکاری تەواو ئەکەن بۆ جەژن بۆی جەژنێکی خۆش بەسەر بەرن مەوزوعی ئەم موچەش باش بوو بازاڕی جوڵان خەڵکی دڵخۆش کرد مناڵی دڵخۆش کرد هەموو ماڵێک خۆشی و شادی تایە بەردەوامە بێ ان شاء اللە. ڕەمەزان مانگی لێخۆشبوونی خودا لە بەندەکان و ئاشتبوونەوەی دڵەکانە لەگەڵ چاکەکردن و دوورکەوتنەوە لە خراپە، ئەو مانگەی هەزاران ماڵی هەژارانی ئاوەدان کردەوە، مانگی بەخشین و گەڕانەوەیە بۆ لای خوای گەورە، جەژنیش نیشانەی دەربڕینی خۆشی و شادی موسڵمانانە کە خوای گەورە یارمەتی دان مانگێک لە پێناو بەدەستهێنانی ڕەزامەندی پەروەردگار خۆ بگرنەوە لە خواردن و خواردنەوەکان. سامان فەتاح کەناڵی ئاسمانی پەیام، هەڵەبجە.